دیارە لە میانەی بەردەوامی هاوکارەکانی مەڵبەندی شەشی کۆمەڵی ئیسلامی بە هاوکاری بەرنامەی بەخشین دوو ڕۆژە بەردەوامین لە هاوکاریکردنی ئەو خەڵکە ئاوارەی کەوا لە دووسخ وڵات و ئاوارە بوونە کەوتنە دە چیاکانی ناوچەی داودا دیارە لەبەرەوەی کۆمەڵی دیلیە دیەکان ئەو هەموو خەڵکە تەقەبول ناکا هەموو لە مزگەوتەکان و لە مەدرسەکان و لە بن دیوار و سێبەر و دارەکان ماون دوێنێ وەچبێ خواردمان بێتەوە شەش سیارەیەک بەڵام سێرماگر زۆر زۆر کەمە بۆیە داوامان کرد لە خێرخوازان هاوکاریمان بکەن وەکو مەڵبەندی شەشی کۆمەڵی ئیسلامی بتوانین وەچبەی دووەم خواردنیان بۆ بوێنێ ئەو ئێستا سوپاس بۆ خوای گەورە ئەو شتە سەرەتایانەمان ئامادە کردووە لە هەموو میوەهات و لە خواردن و لە ئاو و لاشتی ئەوانی کەوا پێویستی ڕۆژانەیە بۆیان ئامادە بکەن بگەینە ئەو برایانەمان لە شاخەکانی دووسخ وڵات و لەو دەشتانەی کەوا ئاوارە بوون بەدەستی خەڵکی خاین و دیارە جوگرافی دووسخ وڵات و ئاوهەیە کە دووسخ وڵات و کورد و عەرەب و سونە و شیعەی تایە جا هەر کێشە و مشکلێ بێ ئەگەر قەومی بێ ئەگەر مەزهەبی بێ ئەگەر نەتەوایەتی بێ ڕووەکا لە شار دووسخ وڵات و بۆیە حەقت خەڵکی دووسخ وڵات و بۆتە سەری نێزە هەر شتێ بێ ڕوو لەوانەکە ئەوانش بەرگری لە خۆیان ئەگەن خەڵکی دووسخ وڵات و تا ئێستا هیچ هێزەنی شکاندووە بەڵام ئەم جارە خیانەتی ملەتی کورد کە لە ناوەکە یەکدەنگ نەبووین بۆیە هەموو قوربەساران شکان ماڵ خۆیان بەجێ هێڵا دوکان و مەطعەم و هەرچی ئیش و کەسابەتیان جێ هێڵا ئاڵتن و پارەیان جێ هێڵا و ئێستا ئاوەرە بوونە لە چیاکانی ناوچەی داودۆ لە دووسخ وڵات و